یعنی محوری خورماتو بسر کرده و هاوکات پال پشتی و پشتیوانیان با هزکانی پیشمرگا دو پات کرده و رایانگیان. آمدن هاوشانیان دش با تیرورستان بجنگن لابران بریج دا هزکانی پیشمرگا تاکیدیان کرده و با همو تواناکانیان و برگری لاخاکی نشتیمان دکن و همو مرام اگلاوکانی تیرورستان پوچل دکن و. با مبستی در برینو پشتیوانی و دستخوشی خوین و اولاتیانی قزاکا، ژمارێک لە کادر و ئەندامانی هەردوو کۆمیتێ ڕاپەڕین و کفری یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی لیوای 16 هێزەکانی پێشمەرگەی کوردستانیان کرد. بەڵێنیشیاندا بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان هەموو کات هاوشانی برا پێشمەرگەکانیان ئامادەی بەرگریکردن بن لە سنوورەکانی خاکی پیرۆزی کوردستان. بێدابڕان هاوکاری و کۆمەکمان گەیاندووەتە هێزی پێشمەرگەی کوردستان و ئەمە لە ڕووی مادی و لە ڕووی مەعنەویشەوە لە ڕووی بەشداریکردن لە شەڕەکان سەرجەم ئەندام کۆمیتەکان و مەسئولی کۆمیتەکانمان لە شەڕەکانە بەشدار بوونە خۆبەخشانە ڕۆیشتوونەتەبەرەکانی جەنگ بۆ داکۆکیکردن لە خاکی پیرۆزی کوردستان و بەرەنگاربوونەوەی ئەو گروپە تیرۆریستیە شەمشەمەکوێرە ئاسانەی کەوا چاویان بڕیوەتە سەر خاکی کوردستان و بە تەمای داگیرکردنی خاکی کوردستانن کەوا خەیاڵێکی خاوە لەلایەن ئەوانەوە خاکی کوردستان تا کوڕانی گەنج و خوێنگەرمی ئەو هەڤاڵانی لیوای 16 ئاسایان هەبێ هیچ کەسێک و هیچ دوژمنێک ناتوانێت زەفەر بەرێتە خاکی کوردستان و بەرەنگار و بەرپەرچێ دەینەوە. بۆ کۆمیتەکانی کفری سەردانی هێزی پێشمەرگەمان کرد لە سنووری هیزوس خورمات و داخۆخ لە یادی لە ڕۆژی یادی ڕاپەڕیندا بە مەبەستی بەسەرکردنەوەیان و پشتگیری خۆمان وەکو کۆمیتەکانی کفری وەکو شاری کفری بۆ هێزەکانی پێشمەرگا کە لە ماوەی ڕابردوودا زیاتر مەبەستە سەردانەکەمانەوە بوو بۆ دەستخۆشی لێیان لە هەموو هێزی پێشمەرگا بە تایبەت هێزەکانی لیوای 16 کە لە ماوەی ڕابردوودا ڕۆڵی قارەمانانەیان بینیوە لە شەڕەکانی کەرکووک دژ بە شەرتەکانی داعش هیوای سەرکەوتنیان بۆ دەخوازین هیوادارین هەموو هێزی پێشمەرگە لە هەموو سنوورەکانی کوردستاندا سەرکەوتوو بێت. پێشمەرگەکانی لیوای 16 لە میحوری خورمات و خۆشحاڵی خۆیان دەربڕی لەم سەردانی هەردوو کۆمیتێ ڕێخستنی کفری و ڕاپەڕینی یەکێتی نیشتیمانی کوردستان و ڕاشیان گەیاند ئەوان پارێزەری خاک و گەل و نیشتیمانن بۆ یەوە کە هەمیشە ئامادەی قوربانی دانن لە پێناو ئەو دەستکەوتانی کە گەلەکەمان بە درێژایی مێژوو خەباتی بۆ کردو و قوربانی بۆ داوا لەو پێناوەدا. بە ناوی فەرماندەی لیوا و سەرجەم ئەفسەر و سەربازەکانی لیوای 16 زۆر بە خێراتنی هەردوو کۆمیتێ ڕاپەڕین و کۆمیتی کفری دەکەین کە ئەمڕۆ هاوکاریان گەیاندۆتە هێزەکانی پێشمەرگە لە بەرەکانی جەنگ. ئێمە بە ناوی لیوای 16 زۆر سوپاسیان دەکەین. شایانی باسی وەکو لیوای 16 کە لە سەرجەم شار و شارۆچکەکان بەشداری شەڕمان کردووە، کۆمیتەکانی کفری لێش بەشداریان کردووە. کۆمیتەکانی کفری بە دوو شێوە هاوکاری هێزی پێشمەرگەکەن، لە ڕووی ئیداریەوە کۆمەک دەگەین بە هێزی پێشمەرگا، لە ڕووی خۆبەخشەوە سەرجەم ئەندام کۆمیتە و لێپرسا و کۆمیتە و پێشمەرگەکانیان وەکو پێشمەرگەی وەزارەتی پێشمەرگا وەکو خۆبەخش بەشداری هەموو شەڕەکانیان کردووە. بە ناوی ئەقی دڕکون ڕێبارەوە ئەمڕۆ زۆر زۆر سوپاسیان دەکەین، زۆر بەخێراتنیان دەکەین کەوا ئەرکیان کێشا. بە درێژایی سەرهەڵدانی گرجی و ئاڵۆزیەکانی ئەو ناوچانەی کە دەکەونە سنووری هەریەک لە میحۆرەکانی قەرەتەپە و جەلەولا و خورمات و کادر و ئەندامان و ڕێخستنەکانی کۆمیتەکانی ڕاپەڕین و کفری یەکێتی نیشتیمانی کوردستان بەردەوام بوونە لە پشتگیری و هاوکاری و سەردانەکانیان بۆ لای هێزەکانی پێشمەرگە لە دوایین سەنگەرەکانی بەرگریدا لە خاکی پیرۆزی کوردستان. لە میحوەری خورماتووە، دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی، کەرکووک. هێزەکانی پێشمەرگە لە میحوەری باشی گورزی کوشن